بەرز بوونەوەی پلەکانی گەرما و داڕمانی خاک و وشکە ساڵی کاریگەری لەسەر کەمبوونەوەی ڕێژەی سەوزایی و بەروبوومی کشتوکاڵی کردووە. وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاویش ستایشی هەوڵەکانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان دەکات. من دەمەوێت سوپاسی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان جەنابی کاک بافڵ بکەم کە دەستپێشخەریەکی گەورەی کردووە بچاندنی 1 میلیۆن نەمام لە هەرێمی کوردستاندا. ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو دوابەدوای دروستکردنمان بەو مەترسیانەی کە لە ئەنجامی گۆڕانی کەش و هەوا ڕوودەدەن لە عێراق و هەرێمی کوردستانیش کە بەشێکە لە عێراق بە پێویستمان زانی هەڵمەتێکی نیشتیمانی و ئەرکێکی هەمەلایانە ڕابگەیەنین لە ناو هەموو وەزارەت و دەستەکانی حکوومەتی هەرێمی کوردستان و یەکە ئیداریەکان و لە هەمان کاتیشدا کەرتی تایبەت و نوێنەرایەتی وڵاتان کەمکردنەوەی دەرهاویشتەکان. سەرۆکی دەستەی پاراستن و چاکردنی ژینگەی هەرێم دەڵێت هۆکارە سروشتیەکان و گۆڕانی کەشوهەوا ڕێژەی کۆچکردنی لە گوند و لادیەکان بۆ شارەکان بەرزتر کردوتەوە. بە شێوەیەک 120 هاوڵاتیان لە گوندەکان نیشتەزێن و لە شارەکانیش 180 هاوڵاتیان نیشتەزێن. بەپێی ئامارەکانی وەزارەتی پلاندانانی عێراق لە ساڵی 1965 لە 158 پارێزگای سلێمانی لە لادێ بوونە، لە 162 پارێزگای هەولێر لە لادێ بوونە، لە 167 پارێزگای دهۆک کە ئەو کات پارێزگانە بۆ لە 65 بەڵام وەکو جوگرافیەکەی 167 دهۆک لە لادێ بوونە. ئێستا وەزارەتی پلاندانانی خۆمان پێمان دەڵێ لە 180 بۆ زیاتر خەڵک لە شاردا دەژی و لە 120 لە گوندەکانە. کەواتە جارێکی تر بایەخدان بە گوند و بە جوتیار و بە درەخت و بە پەرژین و زیادکردنی ڕووپۆشی سەوزایی لە گوندەکانە بۆ ئێمە خاڵێکی زۆر گرنگ. کۆنفرانسی هەڵمەتی ڕواندنی دار و نەمام لەلایەن جوتیاران و هاوڵاتیان لە زەویە کشتوکاڵیەکان و لە خوێندنگە و بۆنە ئاینیەکان لە هەرێمی کوردستان بەڕێوەچوو. وەزارەتی کشتوکاڵش ڕایدەگەیەنێت ساڵانە 100,000 نەمام تەرخان دەکرێت بۆ سەوزکردن و پاراستنی ژینگە و دارستانەکانی هەرێمی کوردستان. قارەمان زەوەر، کورسات نیوز، هەولێر.